واکەی باوکی گوند؟ ئەوە چی بەسەر هات؟ ئەی هاوار هەیش خۆ قسە ناکا کچم. نیشا ئەم دەناسی؟ ئەمن کێمە؟ نیشا بواکەی بابە گیان کوێ تێشێ؟ ببەمەوە بۆ دکتۆرەکە؟ ببەمەوە بۆ لای دکتۆرەکە؟ نیشا. نیشا وەڵا مامە نوقەی لێ بڕای ئەو جارە. نیشا قسە بکە قسە بکە خەریکە ئەمرم بەخوای خەریکە ئەمرم قسە بکە گەر بابت خۆشەوێ قسە بکە نیشا ئەبوو ئاکەی کچم ئەی هاوار هەیش. مامە لە هەمان باشترە بیبەنە لای دکتۆرەکەی. چی بکەین لای دکتۆرەکەی کاکە دکتۆرەکەی وتی عەیبی نیە. ئەخە مامە ئێستا ئەوە قسەی ناکات بەس تەماشەمان دەکاتن ڕەنجشی تێک چوە با بیبەینە لای دکتۆرەکەی باشترە. نیشا هەسە با ببەم بەلای دکتۆرەکەی خۆم هەسە کچی من. هەسە مامە با بیبەیت با بیبەین با بچین بۆ لای دکتۆرەکەی خۆ با بچین. هەی بە قوربانت بم دەهام گیان لەو ڕۆژە ڕەشەی ئەتوو لە سجنێ سەعدی دەستە سەفەرێ. وەی نەمینە خاڵە دەهام گیان. سەعدی ئەو مەکسی منە چێ وەی دەبەی سەعدی. کچێ دەزانم مەکسی تووە غەریبیت دەکەم لەوێ دەرێ لە خۆم تەمەشای دەکەم وە بێ بتە سەبووری من. دەبی ئەو سجنە چەند سارد و سڕ بی. ئەو قەمیسەم بدێ ئەوە قەمیسە زەیتونەکەیە من گۆتم قەمیسە ڕەشەکەم لۆ دانێ. لە خواشت بی ئەوەم لۆ دانای. لە قەیدی نییە سەرت لێ شێوایە لەبەر خارە دەهام گیان. ئەتوونی لەو ڕۆژە ڕەشەی بەجێمان دێڵی. دەستت خۆش بی ئەوە قەمیسە سپیەکەیە هیوایەتم ئەو قەمیسە سپیەیە ئەی نەمینەم دام هیچم نەما خاولی و ماولێکەت هەمووی دانا کورە و کابۆیە بدی من لەوێ دەری بە چاکەت و پانتۆری ناڕۆم هیوایەتم کابۆ و تیشێرتە ئەی نەمینێم دەهام جا وەی نەمینێم سەعدی. جانا من. لەو ڕۆژەی لۆ بەجێم دێڵی. کورە بابم لەو ڕۆژەی کو بەجیتان نێنێم تازە دەهام ما لە دەست دا با کاسبێکەی لە دەست نەدەم وەی نەمینێم دەهام جا. سەعدی ئەدی نەمگۆ ئەدی نەمگۆ چارەیەک لە بۆ برام ببینەوە. کورە ئەتوو ئەتوو بەس تێمەگەینا زنجیرەکە تێکدایە وەی زیڕە لێدا هەنا جا. سەعدی نەمگۆ چارەسەرێک ببینەوە نەمگۆ برایم لە سجنێ دەربینە. کورە تۆ زۆر عەنتیکە لەم تێگەیشتی. کورە بابە من بەس زازەکی غەریبی ناو بازاڕێمە خۆ من متەسەریف نیمە کاکی من. کورە بابە دوایەوە نییە مەوزوعەکەت ناموسە ناموس. هۆی ئافەرم قاید. ئەو قایدە نیە بە بابێ خۆی چووە. کاکە پێ قەبوول نەکرێ نیە تەلەفۆی لۆ پۆلیسی کردیە. سەد جار پێم گوت. پێم گوت کۆت و کوڕم نیە قاید و ڕائید دەتکوژن. ئەها باش بوو ئاخرانە نیە ئیشەکەیان بە قانوونی کرد. سەعدی بەس لە باتی ئەوەی لەسەری بە جواب بێی. ئێ کاکە لەسەری بە جواب بێم چ برێم ها چ برێم برێم دەهام بێ عەقڵ بووە ها کاکە کاکە شتەکت پێ برێم مەوزوعەکە قانوونە حەتتا قائید و ڕائید و شیرین خان تەوقیع نەکەن و کەفێتێ نەکەن قەت بەر نابی دەهام جان وەی دەهام دەهام سەد جار پێم گۆتی بێ عەقڵ دەهام کورە عەقڵی خۆمە دە دەستێ شیرینی کورە کوڕم شیرم بە تو ڕادەبوێری واز لە غەشیشی عالەمێ بینە کورە سەد جار پێم گۆتیە تو ژنەکی تەلاق بدەی کو دەچی ژنەکەی مارە دەکەیەوە دەهام جان خودا حافیز. عەشق سوزانی. خودا حافیز بابا. خودا حافیز. هەی خوایە گیان هەی خوایە دەبێ وەڵڵا ئەگە دەرچوو بۆ خۆم بە دەستی خۆم سەر و پێچکی لۆ دەکەم. ئەرێ دایە ئەتوو چیشت لەوەدایە ئەتوو بەس فکری خواردنی. کوڕە کوڕم حەزی لێ بوو حەز. دەبی لە سجنێ ڕێگەمان بدەن خواردنی لۆ ببەین. ئەرێ دە بەسە دە شێت بووم. هەر زێدی لەسەر خواردنیە دە بەسە. وەڵا هەرێ تو مابوو قسەم بۆ بکە ئێستا بەرچاوم زر بەدەی ئەی براکەم بەس ئەمن خەم خۆرێ و مەعیدەیەی تۆمە. ئەی هەوار ئەی هەوار ئەی هەوار ئەی هەوار ئەی هەوار ئەی هەوار. ئەوە چیە؟ کورە نازانم مۆبایلم لە گیرفانی نییە لە چێن دەرێ هەنار گیان. وامزانی ناڕۆی. کورە وەڵاهی ئەگەر نەڕۆم. پارەکی زۆرم لێ دەڕوا. ئەتوو پێم برێ مۆبایلەکەت لە کێ ئێیە ئەوە مۆبایلەکەم دیتەوە وەی لێ لێ وەی لۆ لۆ وەی لێ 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 خودا حافیز. یەخوا بە مەقامەوە نەگریە توش. خوایە چ بکەم لۆ دەهات. کاک مزەفەر بەخێر بێنەوە برام. زۆر سپاس دکتۆر گیان. ئەوە چۆنە ڕێتان کەوتوە لای من. وەڵا دکتۆر گیان نازانم چی بۆ باس کەم. چۆنە ئەو کچە ئێستا باشترە؟ کورە ناوەڵڵا باشتر نیە خراپتری لێ. وازی لە تەمسیلەکەی نەهێنا؟ قوربان سەرم لێ شێواوە نازانم چی بکەم وتم با بچینەوە لای دکتۆر. ئەی باشە من پێم نەوتی قسەی لەگەڵ بکە گوێ لە دڵی دکتۆر بگرە. گیان قسەی دنیام لەگەڵیا کرد سوودی نیە ئەمڕۆ بە ناخێر گیانم بە قسەی میسۆم کرد هەستا بردمان بۆ لای شێخ کاکە پەلاماری شێخی دا. کێ وتی بیبەن بۆ لای شێخ؟ وەڵڵا کاکە میسۆی ئامۆزای وتی بیبەن بۆ لای ئەو شێخە ئەڵێ شێخێ زۆر باشە. ئێ. هەساین بردمان بۆ لای شێخ دکتۆر گیان پەلامار شێخی دا داری شێخی گردە دەسیا کاکە هەموومانی ڕاونا کۆڵان بە کۆڵان ڕامان ئەکرد لە دەستی بە دارەکەوە هەر خوا ڕەحمی کرد سەرمی نەشکاند. کاک مزەفەر بۆ ناتەوێ ڕاستی بزانی عەزیزی من پێم وتی بڕۆ لەگە کچەکەت دوو بە دوو دابنیشە کچەکەت کێشەیەکی عاتفی هەیە دڵی بە کەسێکەوەیە. نیشە، ڕاست دەکا دکتۆر؟ نیشە، لۆ قسە ناکەیت؟ ڕاست دەکا دکتۆر؟ دکتۆر، فەرموو، جوابمان ناداتەوە. نیشە، تا کەی ئەتەوێ تەمسیل کەی؟ بۆ قسەی دڵت بە باوکت و ئامۆزاکەت ناڵێی؟ بەڵێنت بۆ وەردەگرم کێشەکەت بۆ چارەسەر دەکەین. تۆ دڵت بەو کوڕەوەیە، وایە؟ ڕاستیەکەیمان پێ بڵێ، ئەمانەوێ یارمەتیت بدەین. کاک مزەفەر بەڵێنم دەدەیتێ کە هیچ کێشەیە بۆ کچەکەت دروست نەکەی؟ دکتۆر گیان بەڵێنت پێدەم ئەگەر کچەکەم کەوتە قسە هەمووی بە دڵی خۆی بکا. زۆر باش نیشا تەمەشای من بکە ڕاستیمان پێ بڵێ ئێمە باش دەزانین تۆ دڵت بەو کوڕەوەیە ئەمانەوێ کێشەکەت بۆ چارەسەر کەین بەڕاستی ئەگەر ئەو کوڕە لە دڵتایە پێمان بڵێ تا یارمەتیت بدەین ئەوە بەڵێنم لە باوکشت وەرگرتووە کە هیچ کێشەیەکت بۆ دروست نەکا وایە یان نا؟ وایە. یەعنی ئەم هەموو کاتە نیشە تەمسیل دەکرد لە باوکت؟ بەڵێ باوە گیان من هەر بێژەرمەوێ هەر ئەومەوێ. ئەدی مامە نەم گۆ تەمسیل دەکاتن. خوا ڕووی تۆ ڕەش کا کەی وا گوتووە؟ کاک مزەفەر برام تۆ بەڵێنت بە من دا هیچ کێشەیە بۆ کچەکەت دروست نەکەی کاکە فەرموو بڕۆنەوە بۆ ماڵی خۆتان کێشەی خۆتان چارەسەر کەن و کۆتایی بەم کێشەیە بێنن. من بەڵێنم پێت دا. بەخێر بێن من زۆر سپاسی جەنابت دەکەم دکتۆر گیان. بەخێر بێن زۆر سپاس. بەخێر بێن سەرچاو.